ئەو کارەساتەی لە پشتی ئێمەوە بە چاوی کامێراکان تۆمار کراوە و ئەیبینن، جێگای پرسیارە بۆ ئیدارە و بەڕێوەبەرانی پارێزگای سلێمانی و مایەی ناڕەزایی و دڵگرانییە بۆ ئێمەی پارێزەرانی سروشت و ئاو. ئەمساڵ لەگەڵ دابارینی بڕێکی زۆر لە بەفر و باران بۆ ناوچەکانی هەرێمی کوردستان و ژیانەوەی زۆرینەی سەرچاوەکانی ئاوی کوردستان و پاکبوونەوەی ڕووبار و چەم و بەنداوەکانی هەرێمی کوردستان لە زبڵ و پیسی و خاشاک و ئاوی ژەهراوی، بەڵام جێگای داخە جارێکی دیکە ناوچەی زبڵی تانجەرۆ زۆر خراپتر لە ساڵانی پێشوو دەستی ناوەتە گەردنی یەکێک لە ڕووبارە جوانەکان کە ڕووباری قلیاسان و چەمی تانجەرۆیە. بە جۆگەلەی ژەهر و هەرەسی پاشماوەکان سەرچاوەی ئاوی باخ و بیر و مەزرای شارەزوور و ڕووباری سیروان و ناوچەی گەرمیان و دواجار دیجلەش پیس دەکات. زبڵی تانجەرۆ تۆمەتبارە بە ژەهراویکردنی ژیان و تەندروستی هاوڵاتیان و خاک و ئاوی نیوەیەک لە باشووری کوردستان. ئێمە ئەمڕۆ لێرە هاوڵاتیانی گوندنشین و خاوەن باخ و زەوی کشتوکاڵی و چالاکوانانی پارێزەری سروشت و پارێزەرانی ئاو لە پێناو گەیاندنی پەیامی سروشتپارێزی و تەندروستی هاوڵاتیان کۆبووینەتەوە. پەیامی ئێمە پەیامی ژیاندۆستی و سروشتدۆشتییە. داوامان وایە فریای وێرانبوونی ئاوی تانجەرۆ و بەشێک لە ئاوی عێراق بکەون. داواکارین بەرپرسانی حیزبی حکومی گرێکوێرەی بەرژەوەندی ئابووری وەلا بنێن و هەرچی زووترە ئەو پڕۆژەوەی ماوەی دوو ساڵە پەک خراوە دەستبەکار بێتەوە. سەلامەتی ئاو سەلامەتی تەندروستی فەراهەم دەکات. کە ئاو پیس بوو هەرچەند زۆریش بێت سوودی نییە. بە ڕاستی لە پارەوە حاڵ و ئیدارەمان نەماوە تا تەسویری کە بۆ نموونە ئەوە قسەکان کە بڵێن ڕاستە ئەو خۆڵە عەمەلە ڕژاوەتە ناو ئاوەکە حاڵی دەربەنی خان نەماوە بەنداوەکەی ئەوێشی پیس کردووە هەموومان کەس و کارمان لوێ تووشی ڕەبۆ و نەخۆشی و ئەوانە بوون ئەوانیش ئێمەش لێرە چەند نەخۆشمان هەیە تووشی ڕەبۆ و نەخۆشی بۆ چەند کەم ئەنداممان هەیە نەخۆشە چەند خەڵکمان هەیە هەموومان پاشماوەی شەڕی دەعاش و ئەنفال و ئەو شەڕانەی داستانی ڕزگاری و ئەوانەی کە خەباتمان کردو و شەهیدمان و ساحێبی برا شەهیدین و تا ئەو پیاوانە بۆ نمونە و تا ئەو پیاوە خۆی فەقیرە و کەم ئەندامە و تا ئەو مناڵی کەم ئەندامیە و ئەو خەڵکانە هەمووی فەقیر وەژارین هاتوونەتە ئێرە حاڵ و ئیدارەمان نەما. زۆر پێم وتوون زۆر چوومەتە دایرەکان بۆ نمونە من نمونەتان بۆ ێنم هەتا ئێستا هەمیم بە کتاب لایە کتابم هەیە کتابم کردووە چوومەتە هەموو شوێنە گشتیەکان بۆ نمونە چوومەتە دایرەی ئاو هەتا ئێستا ئاوەکەیان بۆ دابین نەکردووە.